سلام علیکم خوشحالم زارش درات مو خدمتان ویدیو امر من باس کردن نی له موبایل او آیپاد بلان باس کردن له تایبت من دیک کر اگر بیت تو هر کاته موبایل یاخد آیپاد دکری دل نیم یکم سیارت او یا کوا اوشته چونه ایش بریتی له گەرەنتی گەرەنتی موبایل هری می کوردستان و بوتن باز دکم له درو هری می کوردستانیش بزانین چونه نه هر بتن ها موبایل بلکو زورینه امیر الکترونیکان بوتن باز دکم ان شاء الله لګل سن هاوریکم سیاره کانم لیکردون راستی نم تو اینی لگال خم راسته خود ویدیو که لگالم بن ولی سیاره کانم لیکردون ولی ما کم مارگر تو توا به ایوشی آشنا دکم اوی من ل کردستان تی بینیم کردوا و سان سالش بخوم بابل این دوکانی موبایل و کرین و فروشتنی موبایل و آمیر الکترونی کانم کردوا اویا که گەرەنتی ل هریمی کردستان باشه و هر کاتک تو آمیرشی الکترونی دکری به تایبت موبایل و آیپاد و آمانه زوری نیجر کاتشی بودن درآو زوری نیجر لیره ساڵێکە بەڵام هەندێک کۆمپانیاشان 18 مانگ دادنن کە دەکاتە ساڵێک و 6 مانگ کە ئەوە زۆر زۆر باشە و هەندێک کۆمپانیاش کۆمەڵێک ئۆفەرات دەخەنە بەردەستت لە کاتی کڕینی ئەو مۆبایلە بۆ نمونە هەندێک کۆمپانیا هەن کاتێک تۆ مۆبایلێک دەکڕی دەڵێن ئەگەر بێت تۆ ئەو مۆبایلە ئۆردەر کەی پێشەشی لە 6 مانگی یەکەم هەر کاتێک شاشەی مۆبایلەکەت شکا بە هەر هۆکارێک بێت ئەگەر بە ئەنقەس خۆشت بیشکێنی ئەو کاتە بەوێ بەرامبەر بۆت دەگۆڕێ بەڵام پێشەشی دەبێت تۆ ئۆردەری یعنی ناوت بنووسی و ناود لەو کەسانە بێکەوە کڕیاری مۆبایلەکەی پێش ئەوەی بگاتە هەرێمی کوردستان بەڵام زۆرینەی کۆمپانیاکانی تر لە دوای ئەو ساڵە کە تۆ تووشی گرێنتیەکە تەواو دەبێت هیچ تر گرێنتیت ناکەن گرێنتی لە هەرێمی کوردستان بەو شێوەیە هەر کاتێک تۆ ئامێرەکەت تەڕ بوو یاخود لەسەر کارەبا سوتا یاخود بە هەر هۆکارێکی تر بوو کە لە لایەن بەکارهێنەرەوە بێ ئەو کۆمپانیا بە هیچ شێوەیە گرێنتی ئەو مۆبایلە ناکات یاخود ئەو ئایپادە ناکات یاخود ئەو ئامێرە ئیلکترۆنی ناکات وەکو بۆنە تیڤی یاخود هەر شتێکی ترە بەڵام لە هەندێک شوێن لە هەندێک کۆمپانیا نەک لە هەرێمی کوردستان بگرە لە دەرەوەی هەرێمی کوردستان شتەکانیان تا ڕادەیەک باشتر کردووە بەوەی لە سەرەتا شتێک زیاترت لێوەردەگرن بۆ نمونە مۆبایلێک بای 300 دۆلارە دەڵێن 350 دۆلار بدە لە ماوەی ئەو ساڵەدا هەر کاتێک مۆبایلەکەت هەر خەلەلێکی توش بوو ڕاستەوخۆ ریپلەیسیت بۆ دەکەن واتە ڕاستەوخۆ مۆبایلەکەت بۆ دەگۆڕن ئەوە نییە بۆ نمونە ئەو بەشە یاخود ئەو پارچێت بۆ چاک بکەنەوە هەندێک کۆمپانیا هەندێک ئۆفەر دەخەنە بەردەستت کەوا زۆر زۆر باشە بۆ نمونە یەکێک لە بریکارەکانی کۆمپانیای سامسۆنگ تەقریبەن دوو ساڵ سێ ساڵ پێش ئێستا پێش ئەوەی قەیرانانە بێ ئۆفەرێکی ڕاگەیاند کەوا هەر کەسێک لە کۆتایی ساڵدا کۆمەڵێک مۆبایلی ینی هەرچی مۆدیلێک بێ مۆبایلەکانی بێنێت بە 150 داشکاندن شاشەی مۆبایلەکانی بۆ دەگۆڕدرێ گرنگەوەی سامسۆنگ بێت و لەو شوێنە کڕدرابێت کەوا گەرەنتیەکەی لێوەرگیراوە ینی هەیە ئەو کۆمپانیایە بێت کەوە بەڕاستی شتێکی زۆر زۆر باش بوو خۆتان دەزانن کواڵیتی شاشەی مۆبایلەکانی سامسۆنگ گرانن بۆ نمونە ئەگەر بێت و شاشەیەک بە 100 دۆلار بە ئەو کاتە بە 50 دۆلار بۆی دەگۆڕی و ئێستا کە لە 2021 داین گەرەنتی مۆبایلەکان وەکو پێشتر بۆم باسکردن هەر بەو شێوەیە ینی هیچ گۆڕانکاریی شتری تێدا نەکراوە بگرە وردە وردە قورستری دەکەن و زۆرینەی کۆمپانیاکانیش کە لێرە بە ناوی گەرەنتی مۆبایل دێننە هەرێمی کوردستانەوە هیچ گەرەنتیەکی نییە بگرە هیچ وەکالەتێکشی لە هەرێمی کوردستان و عێراقیش دانی وەکو کۆمپانیانی کەوا مۆبایلەکانی گۆگڵ پیکسل دێنن کە گۆگڵ پیکسلی 6 و 6 پرۆ ئەوانە یاخود شارپ ئەو مۆبایلانە دێنن یاخود مۆبایلەکانی سۆنی یاخود مۆبایلەکانی ئەپڵیشتا ڕادەیەکی زۆر لێرە هیچ گەرەنتیەکی 100 لە 100 نیە بگرە زۆرینەیان دەیبەنەوە بۆ دوبەی دەیگۆڕن لەبەرەوەی زۆرینەی ئەو مۆبایلانەی کە دێت بۆ ئێرە ئەپڵ هیچ ستۆرێکی لە هەرێمی کوردستان و بگرە لە عێراقیش بە شێوەی ڕەسمی پشتگیری بکەن نیەتی بگرە هەر هەمووی دەچێتەوە دوبەی ئەنجا دوبەی یاخود سین لەوێ مۆبایلەکان ئەگەر شایانی گۆڕین بێت و زەمانەکەی ما بێت ئەو کاتە دەیگۆڕن و ئەگەر نا کەپس دەکرێنەوە زۆرینەی جار بۆیە ئاگاداری گەرەنتی مۆبایلەکان بن ئاگاداری وەکالەتەکان بن کەوا پشتگیری لەو مۆبایلانە دەکەن کە دەیهێن بۆ هەرێمی کوردستان و عێراق بۆی بزانن چه مۆبایلێک دەکڕن و لە کام بریکاری دەکڕن بۆی تووشی هیچ هەڵە و کێشەیەک نەبن لە کاتی گەرەنتی کردندا ئەلەم ڤیدیۆیەدا پەیوەندیم کردو بە کاک کریمی قوبادی لە وڵاتی دانیمارک و کاک ڕەوەند لە وڵاتی ئەڵمانیا و کاک مەریوان کە پێشتر وەستایەکی شارەزا بووە لە بواری چاکردنەوەی مۆبایل لە وڵاتی بەریتانیا دەژێ ئێستا هاتووە هەرێمی کوردستان بەڵام بۆیان باس کردم کەوا گەرەنتی مۆبایل و ئامێرە ئەلکترۆنیەکان لەوێ چۆنە بۆیە پێم خۆشە لێرەوە ئەو ڤیدیۆیان ئەو دەنگانەی کەوا بۆ منیان ناردووە ئێوە گوێبیستی بن و بۆی بزانن شێوازی گەرەنتی مۆبایلەکان لە دەرەوەی هەرێمی کوردستان و عێراق چۆنە بۆیە ئێستا لە کاک کریمی قوبادیەوە دەست پێ دەکەین کە بۆمان ڕوو بکاتەوە ئامێرە ئەلکترۆنیەکان گەرەنتیان لە وڵاتی دانیمارک چۆنە نازانم دەنگەکە دەتوانم بە کواڵیتی بەرز بۆتان وەرگرمەوەیان نا بەڵام ئێستا بابە بۆ مۆبایلەکەی گوێ بگرین ئەگەر توانیشم بە دەنگی کواڵیتی بەرز بۆتان وەرگرمەوە بێگومان ئەویان دادەنین با بفەرمی کاکە پشتیوان سڵاوی خوات لێ بێ کاکە گیان ئەوە من باسی ئەو شتت بۆکەم لە دانیمارکەکە چۆنە لە دانیمارکە گەرەنتی
یعنی زمان چونه؟ تو هشتک بکری لیره کاربایی دو سال گارانتی زمانی لگل ده اگر تکنیک کشه تکنیکی بود روز بید اما چاکی اکنو بود یعنی نگل دستی خود بکی بود خواه رو بشکید اگر بدستی خود بیا ویتر نگری تو بلام تو اگر تکنیک یا بود بینید شانسگل ناکاو اکوشی تو روشنه بی دگمکانی کن ایش ناکات اما اگر این تو شرکه یا دنگی نیو دنه یعنی بود چاکنو هرچند تو شتگی نیو بکری لیره عادتا شتگی نیو بکری اتوانی بگر رین تو دو آوات شوادر روش دهی با گرانو بشتر تیوکو خوی چون کرید هر او شوا بید با لپاکتش دلید هنه بی کشه نیه اتوانی بگر رین تو با سر شریکا ما بست موی اتوانی بگر رین تو با سر او شوانه کوالیت کریو جوری تر معنی کاتی کشتی کاربایی کری لدوکانگان الی اتوی گارانتی زیاده بوب کری بونم نه گارانتی زیاده خوی دو سالی دگل دایه الی سی سالی که بوب کرا بیگه با پین سال پاره گی زیادتره دی ام پاره زیاده بو اوان نیه بو شریکه ای که اکوا زمانی موبایل اکان اکوا کو بیمه مال امد کری طبعا لوانه نزی که نازانم با کورانی در مکی 2000 کورانی زیاده بونم نه ایفون اکری 2000 کورانی لگل ادی یعنی نزی که سی گلا چوار گلا زیادتر کمتر لونی وانا الی بوی به سی سال گارانتی ام گارانتی اگر لدست کوت خوارو کوت ون بو بعن قضی بشکنی دانه کی نو دنی بلام زور کز اونا کله من بالاګه پاریز مو تو زور سپاس بو کا کریم قبادی ک براستی سیاره کی جواب دم و د گران بو بزنم لا اروپا لا ولاتکان لزورینین گارانتی موبایل کان شونه سپاس دکین استاج د سین لایک کا گران بو بزنین گارانتی موبایل لولاتی آلمانیا چونه سلاود لیو کاگ روند سبارت به گارانتی موبایل کان ایا که موبایل یک تر بده یا خود بشکه یا خود هر هو کارک با بون نمونه بو یک شورت کاربای به یا خود هر بابتی شتر کلا به کار هنر به کی شکه به همان شی و گارانتی دی گری تو توان موبایل کان یا خود امریکای بوب گورن یا خود نه با جولی بگرین سلام کاک پشتیوان احوال باشی دنگ باست یوادانم هر باج ویت گارانتی موبایلە کان لە ئەڵمانیا ئەوانە ناگرێتەوە ناوەڵە بەڵام لێرە شتێکی تر هەیە پێوترێتە ئەمین حەیات بۆ نمونە تۆ ئەچیت لەلایەن کۆمپانیایەکەوە ئەو مۆبایلە یان ئایپاد بێ یان هەر ئامێریکی تر بێت تەئمینی یەکەیت ئەگەر بشکێت هەر شتێکی لێ بێت ئەچی بۆ کۆمپانیاکە ئەڵێت ئەو مۆبایلەم شکاوە شاشەکەی یان شوێنێکی ئەوانیش بەپێی شکاویەکەی بۆ چاکەنەوە ئەگەر هەر شکابێ شکابێت ئەوە ئەو کاتە بۆتە گۆڕن بەڵام وەکو کۆمپانیای مۆبایلەکە ئەو گەرەنتیانە ناگرێتەوە ناوەڵە لێرە ئەگەر مۆبایلەکە یان هەر ئامێرێک بێ خۆی شتێکی لێبێت ئەو کاتە پەیوەندیەکەی بە کۆمپانیاکەوە خۆیان ئەڵێن بۆمان بنێرە یەن بە دواشیانی یەن بۆ ماڵەوە هەڵی ئەگرن ئەو شتە لێدوەر ئەگرن ئەڵێن لە ماوەی دە بۆ چواردە ڕۆژە بۆ چاک ئەکەینەوە ئیتر ئەیبن ئەگەر بۆیان چاک نەکرایەوەش زۆری تێچوو دانێکی تازەت بۆ نێرن ئێستا من مۆنیتەرێکی کۆمپیوتەرم دوای ساڵ و نیوێک هەر لە خۆیەوە پەڵەی تیا دروست بوو پەیوەندیم کرد بە کۆمپانیای وەڵای تەقریبان ساڵێک و هەشت مانگ بۆ دە مانگیش بوو کڕی بووم پەیوەندیم کرد بە کۆمپانیای مۆنیتەرەکەوە وتم ئەوە وای لێ هاتەوە وتیان زۆر باشە خۆمانیێن لێد وەرەگرینەوە دوای دوو ڕۆژ دوای دوو ڕۆژ وتیان سەعات دەیەین لێد وەرەگرینەوە هاتن بردیانەوە دوای هەفتەیەک دانێکی تازەیان بۆ ناردم لە پاکەتە زۆر سپاس بۆ کاگ ڕەوەند کە پرسیارەکانی وەڵام دامەوە و سەبارەت بە وڵاتی ئەڵمانیا لە گەرەنتیەکان شێوازی گەرەنتیەکانی چۆنە پێی ئاشنا کردین ئێستاش باجوێ بگرین لە کاگ مەریوان بزانین ئەویان لە ماوەی ئەوەندەی کە لە وڵاتی بەریتانیا بووە بزانین گارانتی مۆبایلەکان لەوێ چۆن بووە عەلەیکم سەلام ڕەحمەتوڵڵا برای بەڕێزەکەم باشیت لە ڕووی زەمانەتی مۆبایلەوە زەمان و گارانتی و وارانتی و ئەم شانەی پێدەڵێن لەوێ لە شوێنە ڕەسمیەکان زەمانەتی هەبوو و لە شوێنە غەیری ڕەسمیەکان هیچ زەمانەتێک نەبوو بۆ نمونە من لە چەند کۆمپانیاکیشم دەکرد ئام فیکسد و ئەوانە زەمانەتمان هەبوو بۆ نمونە ئایفۆنێکمان چادەکرا ئایفۆن بۆ خۆی لە دوای ڕیپلیسمنتەوە نۆمان گارانتی هەبوو ئەمە دوازە مانگمان گارانتی دەدا ئەو کاتە زەمانێکی باشی هەبوو هەر کاتێک مۆبایلەکە کێشەیەکی هەبوو یاخود خەلەلێک هەبوو بۆ نمونە ئێمە خەلەلێکمان بۆ کابرای چارەسەر دەکرد زەمانی ئەو خەلەلەمان دەدایە بۆ نۆ مانگ دوازە مانگ یاخود زەمانەتی مۆبایلەکەم
گشتی مۆبایلەکەی بۆ 6 مانگ 7 مانگ تا 12 مانگ یعنی بە کێشەکە دەوری دەبینی بەس بە ئامی زمانی مۆبایل لە شوێنە ڕسمیەکان هەیە بۆ نمونە کابرا کۆمپانیاکی هەیە یاخود بزنسێکی گەورەی هەیە یاخود دوکانێکی ڕسمیاتی هەیە دەنە زەمانت لە هەموو شوێنەکان نیە بەعاقەت ئێستا بۆ نمونە کابرای پاریسا لەوێژ چۆزە ئیشەکە بۆر بووە پاکستانیەکان دوکانیان هەیە یاخود هیندیەکان دوکانیان هەیە کابرا دوکانێکی هەیە پێیڵە ئەگەر شاژەم بۆ بەس یاخود فڵانشم بۆ تاقی لە دوکانە چوویتە دەرەوە هیچ زەمانێکی نییە یاخود بۆ نمونە جاریوات دەژێ زمانی هەیە بەس درۆ دەکات یعنی بسێتەوە تەشقەڵی پێ دەکات هیچ زەمانی لەگەڵ نادەکات ڕێی لە ئینگلیزیەوەی تاقەتی هێبشکاتی لێ دەکات یاخود ڕیڤیو بۆی دەنووسێ لە زەری دەکەوێ ئەگەر نا تاقەتی نێ وازی لێ دەنێ جارێکی کەو ناستەوە یا ڕکۆمێندی برادەرەکانی شێکەکە نەسێوێت با نەچێتەوە دوکانی و بەم شێوازەیە یعنی بە ئامی ئەوروپا بەم شێوازەیە نەکەن بەری دەنێ ئامی ئەوروپا بەم شێوازەیە زەمانەتێک نییە سەد بەسەد لە هەموو شوێنەکان ئیلا لە شوێنە ڕسمیەکان زەمانی مۆبایل هەیە ئیشەکەش لە هەموو شوێنێک جوان ناکرێت ئیلا کۆمپانیا ڕسمیەکان تۆزێک ئیشان جوانانیش ئەگە بزانن مۆبایل ئەگەر چاینەن کشی تەشقەڵە و کێشە دەبن مۆبایلێکی تازە دەدەن بە کابرا بۆیە لە شوێنە ڕسمیەکان زەمانەتی مۆبایل هەیە و لە شوێنە غێری ڕسمیەکان هیچ زەمانەتێک نییە زۆر سپاس بەوە بە ڕێزانێکەوە وەڵامی پرسیارەکەی منیاندایەوە لە وڵاتی دانمارک ئەوەندەی من تێبینیم کرد شێوازی گەرەنتیەکان هەروەکو ئێرە بوون بەڕاستی وەکو واتە ئەگەر بێت و هەڵە لە بەکارهێنەر بێت ئەوە ئەو کاتە هیچ زمانێک ناگرێتەوە بەڵام شتێکی تر هەبوو ئەویژەوە بوو کەوا دەتوانی ساڵی گەرەنتی بکڕی بۆ منە تۆ دو ساڵ گەرەنتی تێیە ئەو مۆبایل یاخودی ئەو ئامێرە دەتوانی سێ ساڵی تر بکڕی و لەو ماوەیەدا هەر شتێکی لێبێت ڕاستەوخۆ مۆبایلەکەیان بۆ دەگۆڕی و لە وڵاتی ئەڵمانیاش بە هەمان شێواکو کاگرمەند باسی کرد هەر شتێک لە خۆت بێڕاستەخۆ ئەوان بۆت ناگۆڕن بەڵام ئەو کێشانەی کەوە بۆ نمونەوەکو باسی کرد شاشەیەکی هەبوو پەڵەیەکی تێدا بووە شتێکی زۆر گرنگ کۆمپانیا خۆی هاتووە بەدوای شاشەکەدا شاشەکەی بردۆتەوە و بۆشی چاک کردووە بەوەی کە بۆی گۆڕیوە دانیشی نوێی داوەتێ وەرە وڵاتی بەریتانیاش ئەوەندەی کە تێبینیمان کرد لە شوێنە زۆر ڕەسمیەکان ئەوانەی کە ڕەسمین وەکو کۆمپانیاکان ئەوانە بەڕاستی گرێنتی باش دەدەن دەنا شوێنە لاوەشیەکانی وەکو کۆمەڵک قەومی تر تێدا مۆبایل دەفرۆشن ئەوانە گرێنتی تەواو نادەن بگرێ زۆربەی کات فێڵت لێ دەکەن و یعنی زەمانێکی سەد لە سەد لە هیچ وڵاتێکدا نییە کەوە هەر کاتێک تۆ هەر خەلەلێک تووشی مۆبایل و ئامێرە ئەلکترۆنیەکە تا ڕاستەوخۆ بۆت بگۆڕن بۆیە ئاگادار بە مۆبایل لە کوێ دەکڕی یعنی پێش ئەوەی مۆبایلەکە بکڕی دەبێت بزانی گەرەنتیەکانی چین بۆی خۆت لەو حاڵەتانە بەدوور بگری هیوام وایە سوتان لە ڤیدیۆکەم بینی بێت لایکی ڤیدیۆکەم بکەن شێری کەن بۆ هاوڕەکانتان سەبسکرایبی چەناڵەکەتان بیر نەچێت و سەلام علیکم